هینەکان یەکێتی نیشتیمانی کوردستان لاگەڕێکی شۆرجەی شاری کەرکووک لە لایەن بعسێ فاشیستەکان و شەهیدکران کۆمیتەی شۆرجەی یەکێتی نیشتیمانی کوردستان بە هۆکاری مەڵبەندی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان لە هەوڵی بۆنەکانی گەڕێکی شۆرجە بە ئامادەبوونی پەرلەمانتار خالید شوانی و کەسوکاری شەهیدان و ژمارەیەکی زۆر لە دانیشتوانی سنوورەکە مەراسیمێکی شایستەی ڕێخست کەسوکاری و شەهیدان ئاوی ڕایشانەزیکردنیان بە شەهیدبوونی ڕۆڵەکانیان ئاوکات ئاماژەیان بۆ ڕۆژگاری دەستگیرکردن و چۆنێتی شەهیدکردنی ڕۆڵەکانیان کرد. زۆرن ئەوانەی بۆ ئازادی و بەدەستێنانی مافی میلەتێک بێوچان هەوڵ و کۆششیانداوە و لەو پێناوەشدا گیانی خۆیان بەخت کردووە. گەلی کوردیش وەک گەلێکی ستەمدیدەی ژێردەستی زاڵم و داگیرکەران چەندان ڕۆڵی بەجەرگی لە پێناو ئازادیدا بەخشیوە. نمونەی ئەوانەش بەخشینی دەرۆڵی بەجەرگی سەرباڕێخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بوون لە کەرکووک کە 26 ساڵ بەر لە ئێستا و لە ڕۆژی 16/3/1988 بەدەستی جەلادەکانی بەعث شەهید کران. لە بیرەوەری ئەو تاوانە قێزە و نەشدا یەکێتی نیشتیمانی کوردستان لە هۆڵی بۆنەکانی گەڕەکی شۆریجا مەراسیمێکی ڕێخست کە سوکاری ئەو شەهیدانەش چیرۆکی دەستگیرکردن و شەهیدکردن و شانازیکردن بە خوێنی ڕۆڵەکانیان دەگێڕنەوە. خۆم و دایکم گیراین لەوێوە بردمانیان بۆ سجن، نەمانزانی بۆ سجن، ئیتر کە ڕۆیشتین بۆ سجن سەماکرد کردمانیانە ژوورێکەوە، گوتیان ئێوە 6 مانگ لێرە هیچ دەبن. لە دوای 6 مانگەکە یەکسەر سارە قەپاتیان هێنا و ئێمەیان سەرخست، ئێمەیان برد بۆ دهۆک. لە دهۆک بوو، لە دو ساڵ لە دهۆک سجن بوو. لە دوای دو ساڵەکە یەک وەفادنامەیشان بۆمان دانابوو، وتی ئەمە هین کوڕەکەتان لە 16 ئەمانە گیران و گردن و ڕەمیکردنیان یەکە بوو. ئیتر لەو ڕۆژەوە ئیتر دوایەوە دایکیانشیان گردن، دایکیان یانیش گرت 6 مانگ سجن بوو لە مەرکەی مەیسەلوون. دوای لە مەیسەلوونەوە هەرد ئافرەتەکانیان نات بۆ دهۆک. دو ساڵ و نیو لە دهۆکیش بوون، نەفبوون نەبوون لە دهۆک. جومعە بە جومعە ڕۆیشتمان سەرمان لەو پیرۆژن و ئەختیارانەدا. ئێستا پێخۆشحاڵین کەوا بینیمان ئیتر حەق خۆمانمان بینی بە چاو خۆمان. عەلی حەسەن مەجیدیان چی لێ کردو؟ ئەمانەش بە توهمەت ئەوە گیرابوون کە ئەمانە هاتوونە عەلی حەسەن مەجید کوژوو. من کوڕەکەم لە ماڵەوە هاوڕێکانی گیریا جای هاوڕێکانی ئەم لە مەکتەبی گیریان ئیتر وەکو گیریا تەمان دەماعەتی مەنزومەوە ئەڵێ گریانە وەکو گیریا لە 15/3/1988 خۆم و خێزانەکەمیانی کرد. لە دوای 6 مانگ تەرحیل کران خۆم بۆ هەولێر، خێزانەکەم بۆ دهۆک. خێزانمی لە سجن عەمر خوای کرد جەزەلێدا و نەخەبەتی خواردین ئەم ناڵە عەمر خوای کرد. ئیتر خۆمان دەربەدەر بیمان مناڵمان دەربەدەر هەتاکو تەقریبەن ئەوە دو ساڵە من هاتمەتەوە کەرکووک. ڕێخستنە نهێنەکانی سەردەمی شۆڕشی نوێی گەلی کوردستان قەڵەم بەدەستانی پلاندانەری چەکدارانی شاخ بوون، تەنها لە پێناو بەدیهێنانی مافەکانی ئەم گەلەدا دەجەنگان. بۆیە ئەگەر پێشمەرگەکان لە دەرەوەی شار ڕوبەڕووی مەترسی تۆپ و دەبابەی دوژمن ببێتنەوە، ڕێخستنەکانی ناوشار لە ناو گڕی ڕق و چینەی دوژمنەوە جاری ئازادی و سەرفرازی ئەم گەلەیانەدا. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. پروژه قانونی بودجه گشتی سالی 2014 عراق